ئەم کاتان باش بینەرانی خۆشەویستی NRT 2. خۆشحاڵمە پرۆگرامێکی نوێی بیرتەو لەگەڵ دوو گروپی زۆر خۆشەویست بوومەوە میوانی ماڵەکانتان. بەخێراتنی هەردوو گروپتانەکەم، بەخێربێن سەرچاو. ئەچمە لای گروپی A، قوتابخانەی ناوگردانی تانجەرۆی بنەڕەتی. بەخێربێن سەرچاو، خۆتان بناسێنن. لۆنا تاڕشید، لە قۆناغی 6، قوتابخانەی ناوگردانی تانجەرۆ. بەخێربێی گوڵەکەم. هێلین فەرهاد دەروێش، قوتابخانەی ناوگردانی تانجەرۆ، قۆناغی 6. بەخێربێن سەرچاو. سایە جەبار مەحمود، قۆناغی پێنجەمی بنەڕەتی، قوتابخانەی ناوگردانی تانجەرۆ. بەخێربێی سەرچاو. حەزتان لە پرۆگرامەکە بوو هاتن بەشداریتان کرد؟ زۆریان کەم؟ زۆر. زۆر. لە خۆتان ڕابینن سەرکەوتن بەدەست بێنن لە پرۆگرامەکە؟ بەڵێ. دەی ئیشەڵڵا. ئەچمە لای گروپی B، چەند مامۆستایەکی بەڕێزن لە چەند خوێندنگایەکی جیاوازەوە. بەخێر بێن سەرچاو، خۆتان بناسێن. ڕێباز لە قوتابخانەی زرگوێز. بەخێر بێی سەرچاو. نیاز لە قوتابخانەی بەدرخان. بەخێر بێی سەرچاو. مامۆستا تەیار، یاریدەری قوتابخانەی ئەیوبیە. بەخێر بێن سەرچاو. ناوی دەرزەکە چی دەرزێک، اختصاصی چی دەرزێکە هەیە؟ مامۆستای هونەر، بەشی شانۆ. بەڵێ خانم گیان. هونەر، بەشی مۆسیقا. بەڵێ. پسپۆڕی گشتی و کارگێڕ. بەخێر بێن سەرچاو. گەورەتان کردین مامۆستا گیان. قسەیەکم بۆکەن لەسەر پرۆگرامەکە. پرۆگرامێکی چۆنە؟ زۆر زۆر خۆشە و دەستخۆشیتان لێ دەکەم بۆم بەرنامە. دەستی تۆش خۆش بێ. بەرنمەیەکی زۆر خۆشە، هیوادارم سەرکەوتە بن. زۆر سپاس. بەرنامەکەتان زۆر خۆشە، هەمیشە هەروا گەشاوە بێت. قوربانی مەمسایە گیان، بەخێر بن سەرچاو. ئامادەن بۆ پرسیارەکان؟ یاسای پرۆگرامەکە زانن چۆنە؟ بەڵێ. باشە، یعنی دەستکەین بە پرسیارەکان. ئامادەن؟ لە گروپی A یەوە دەست پێ یەکەم. سێ کارتان هەیە، لە ماوەی 60 چرکەیە کۆتا وەڵام وەرەگرم. ئەگەر نەتانزانی ئەچمە لای گروپی B و لە ماوەی 10 چرکە ئەوان کۆتا وەڵامم پێڵن. باشە؟ بەس ئاگادار بن، ئاگاتان لە کات بێ، زۆر پەلە مەکەن. باشە؟ ئامادەن؟ زۆر باشە. پرسیارێکە مەڵێ کاتێک سێبەری زەوی بکەوێتە سەر مانگ چی ڕوودەدات؟ مانگیران، خۆرگیران، هیچ ڕوونادات. ئەتوانی پرسیارەکەمان بۆ دووبارە کەیتەوە؟ کاتێک سێبەری زەوی بکەوێتە سەر مانگ چی ڕوودەدات؟ مانگیران، خۆرگیران یان هیچ ڕوونادات. کاتێ سێبەری زەویەکەوێتە سەر مانگ. مانگیران. دڵنیان؟ نایگۆڕن؟ زۆر دڵنیان؟ سایەگیان تۆش واڵی؟ بەڵێ. عنی هەرسێکتان دڵنیان؟ کۆتا وەڵام وەرگرن؟ بەڵێ. کەواتە زۆر ڕاستە. دەست دەستان خۆش بێت. تۆزە چەپڵەکانشتان با گەرم و گوڕ بێت. ئەی گیانەکەم، ئامادەن بۆ پرسیاری دووەم؟ بەڵێ. زۆر باشە. کام لەم کانزایانە هەمیشە شلن؟ نەوت، گیوە، مس. هەمیشە شلن. جیوە. جیوە؟ خوێندوتانە؟ سایاڵێ نەخێر. ئەو دوانتان خوێندوتان، ئەو نی خوێندوە یعنی؟ ئاین تۆ شەڕڵی جیوە سایە گیان؟ بەڵێ. دڵنیان؟ هاوڕای یعنی لەگەڵیانە؟ کۆتا وەڵام وەرەگرم. دڵنیان؟ نایگۆڕن؟ تەواو؟ کەواتە زۆر ڕاستە. دەست دەستان خۆش بێ. ئامادەن بۆ پرسیاری سێ؟ زۆر باشە. پرسیاری سێ مەڵێ ئایا بۆ قسەر بەکام لەمانەیە؟ ئاویە یان وشکاوەتیە یان خشۆکە؟ دووبارەیەکیتەوە. بەسەر چاو. ئایا بۆ قسەر بەکام لەمانەیە؟ ئاویە، وشکاوەتیە یان خشۆکە؟ ئاگاشتان لە کات بێت. ئاویە. دڵنیان؟ بەڵێ. بیرکەنەوە، کاتتان ماوە. ئایا بۆ قسەر بەکام لەمانەیە؟ ئاویە، وشکاوەکێ یان خشۆکە؟ وشکاوەکیە. دڵنیان؟ بەڵێ. بۆچی گۆڕیتان؟ بە چیازانە؟ چونکە بۆق بەردەوام لە ئاوا ناژی. ئەچێتە وشکاویشیەوە؟ بەڵێ. کاتە زۆر باشە. بۆی چوو. دەست خۆش، چاپڵێک. زۆر ڕاستە، دەستان خۆش بێ. پرسیاری سێ هەر سێ پرسیارەکەتان زانی ئەچمە لای سێ پرسیاری گروپی بی بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکان ئەمەوێ ئەوە بە بینەران بڵێم گروپی بی خێزانێکی زۆر خۆشەویستن کاک ڕێباز هاوسەری مامۆستانیانە مامۆستا تاهیر باوکی مامۆستا ڕێبازە زۆر خۆشحاڵتان کردین خێزانێکی زۆر جوان بەخێربێن سەرچاو ئەمەوێ قسێکم بکەن لەسەر پرۆگرامەکە کاک ڕێباز فەرموو. وەڵا هاتنمان بۆ پرۆگرامەکە زۆر خۆشحاڵی کردین چونکە دێرە ئەم پرۆگرامە ئەو جیاوازی نێوان مامۆسا و تەلەبە نایەڵێ لێرە وەکو هاوڕێکی تەواو دانیشتوین دەست خۆش یەکێکم بە ئەم بەرنامە بۆ مامۆستا ئێمە لێرە دەست خۆش تەلەبەیەکین لێرە دەست خۆش بێ مامۆستانیان لێکم بەرنمێکی زۆر جوانە ئەوەش ئەسەرمێنێ تا چەند بۆ عیلم خوێندیتەوە تا چەندیش بۆ دەرەجە. دەست خۆش بێ مامۆستا گیان. زۆر سپاس وەڵای من بە شێوەیەکی گشتی سپاسی NRT2 کارمەندەکانێکم بەڕاستی بەرنمەکان بە شێوەیەکی گشتی پێشکەوتووە و ینی مۆدێرنە و بەرنمەکەی بەڕێزیشتان هیوادارم سەرکەوتنی زیاتر بەدەست بێنە و بەرە پێشەوە بچێت. دەست خۆش بە مامۆستا گیان دیارە تەمەنێکە بەڕێ کردووە چەنەها نەوە پێگەیانوە ئێستەش هاتووی بەرامبەر سێ قوتابی دانیشتووی زۆر خۆشحاڵین گەورە کردین مامۆستا گیان ئەکرێ باسی مەنهەجی خوێندمان بۆ کەی لە ساڵی ڕابردوو لەگەڵ ئێستا چ جیاوازیەکی هەیە و لە ڕووی تەلەبەکانیشەوە. وەڵایی بێگومان تەمەن ساڵ بە ساڵ پێشکەوتن و زیاتر بەدەست دێت و چەند شتێکی کۆن هەیە بەرەو نەمان ئەچێ. بۆ نمونە ئەمساڵ سەرەکەی زیاتر گروپ شێوەی گروپ بەکاردێت لە پۆلەکانە کە ساڵانی زوو ئەوە نەبوو اینجا ئێمە یەکەم شت کە بەدەستمانە ئەوەیە کە دایک و باوک لە ماڵەوە تەلەبەکە نەگرێ و چایی پێ بکە و بڵێ من چایی پێ ئەکەم چونکە ئەو قوتابیە لە قوتابخانە هەموو شتێک تێگا و خۆی زیاتر هەوڵەیە. دەست خۆش بێ مامۆستا گیان هیوای سەرکەوتنتان بۆ خوازم ئامادەن بۆ پرسیارەکان؟ بەڵێ. زۆر باشە پرسیارەکە ئەڵێ کارەبای بەکارهێنراو بە یەکەی چی دەپێورێت؟ مێگاوات، کیلۆوات، ئەمپێر. کارەبای بەکارهێنراو. کیلۆوات. دڵنیان؟ کیلۆوات. دڵنیان؟ قسەی باوکە ناشکێنی. جارە کات ماوە بیری لێ بکەنەوە. کارەبای بەکارهێنراو بە یەکەی چی دەپێورێت؟ مێگاوات، کیلۆوات، ئەمپێر. هانی دڵنیان؟ چاوەڕێ کات نەکەم؟ قسەی پێ ناشکێتەوە. کەواتە زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش. ئێمە لای پرسیارێکی تر ئامادەم بۆ پرسیاری دووەمتان زۆر باشە پرسیاری دووەمەڵێ کام لەم گیاندارانە دەنگی نییە کەروێشێک زەڕافە وشتر دەنگی نییە زەرافە زانیاریتان هەیە لەسەری بێجگە لەو زانیاری کە دەنگی نییە شتێکی تر تایبەتی هەبێت باسیکەیت وی کاتەکەش هەروا نەڕوا مادەم دڵنیای بێ زەحمەت بۆ مایک قسە بکەی مامۆستا گیان. بە زۆر نازانم کە زەرافە دەنگ نییە تر. ئەی کەروێشک؟ کەروێشک هەیەتی. هەیەتی؟ بەڵێ. وشتریش هەیەتی؟ نازانم. مامۆستا گیان بە چی پێکەنی؟ ئێمە شتمان نەبوو تا زانین. کەرێش کەرێشەکە بە. ئاخر لە سەچنار هەبووە. بینیومە لە سەچنار. بەس گوێشم لە سەوتی نەبووە. سەچناری لە مەشتەلەکە هەیە. لە فیلما بینی بێت نازانم من گوێم لە دەنگی زەرافە گوێم لە دەنگی نەبوو ئاقڵە. کۆتا وەڵام وەرگرم؟ کەواتە زۆر ڕاستە دەست خۆش. دەستان خۆش بێ. ئامادەن بۆ پرسیاری سێم؟ لە بیرکاریە لە ڕووی بیرکاریەوە چۆن نێوە؟ ئەگەر بیرمان مابێ ئەگەر بیرمان مابێ مامۆستای هونەرین پێ ساڵ چوینە دەمە حەد بیرکاری شتمان نەخوێندوە. بەڵێ ئامانجی پرۆگرامەکە شوێ کە بیرم مابێ بزانین تا چەند بیرتان ماوە. ئامادەن بۆ پرسیارەکە؟ پرسیارەکە ئەڵێ گۆشە کراوە پێوانەکەی چەندە؟ نەوە پلە زیاترە، نەوە پلە کەمترە، نەوە پلەی تەواوە. گۆشە کراوە. نەوە زیاترە. دڵنیان؟ نەوە کەمتر چی گۆشەیەکە؟ گۆشەی تیژە. نەوە پلەی ڕێک چی گۆشەیەکە؟ وەستاو. گۆشەی وەستاو. کەواتە زۆر دڵنیان. ڕای ئەوانیش وەرگرە. وەڵای خۆم دیکتاتۆری نیم ڕایان هەر وەرەگرم نابینی سەیرانە چونکە یەکەم جار کە تۆ ئێڵێ و دوانەتر تەواو نایەن قسەکەن. تۆ خەزوریش تاتر تەواو هەر نابێت. داوای لێبوردن نەکەم کە وەڵامەکە بزانی کە وەڵامەکە بزانی خۆن ناگری چاوەڕێی. بەڵێ سەری گەورەیە. ڕاستە وەریگرم تەواو کەواتە زۆر ڕاستە دەست خۆش دەستان خۆش بێ سێ پرسیاری گروپی چی مامۆستا گیان؟ ئەڵێم ناشیزانی چەپڵەش لێ نایی چەپڵە ڕاستەکە مامۆستانیان بۆ چەپڵە لێ نایی ئەچمە لای سێ پرسیاری گروپی ئەی واتە بێ بە شەش پرسیار قۆناغی یەکەم باشە سایە گیان ئامادەن بەڵێ کەواتە منیش دەستەکەم بە پرسیارەکان و زۆر جوان گوێ لە پرسیارەکان بگرن و ئاگاتان لە کات بێ و پەلە مەکەن و باشە زۆر باشە پرسیارەکاڵێ چاخە بەردینەکان دابەش دەبن بۆ چەند قۆناخ دوو قۆناخ سێ قۆناخ چوار قۆناخ چاخە بەردینەکان لە پرۆگرامی خوێندنی شا هەیە گەر خوێندبێتنا خوێندبێتتان. ئاگاتان لە کات بێت. سێ قۆناخ. سێ قۆناخ ئەزان قۆناغەکان چی ئەگەر بۆمان بڵێن خۆی خاڵی لەسەر نییە گەرەوە نەشزانی بەڵام نازانن بەس دڵنیان سێ قۆناغە زۆر دڵنیان کامتان زۆر دڵنیان کەستان کەواتە وەریەگرم باوانی تر قەلەقتان نەکەم و زۆر ڕاستە دەست بەڵام بۆ زانیاری خۆتان سێ قۆناغەکە چاخی بەردینی کۆن چاخی بەردینی ناوەڕاست چاخی بەردینی نوێیە باشە فێربوون ئەدی بۆم بڵێنەوە چاخی بەردینی نوێ چاخی بەردینی کۆن چاخی بەردینی ناوەند. زۆر باشە یانی جوان گوێ گرتە بوو چونکە بەعزێ جار هەیە مامۆستا گیان ئەگەر دیقەت پێتان نیابێ مامۆستا شتێک ئەڵێ ئەڵێ ئاگاتان لێ بوو تەلەبەکان ئەڵێ بەڵێ دوایی ئەڵێ بۆم بڵێرۆ نازانێ ویستم وایان لێ بکەم یان شتێکی تریش هەیە ئەڵێ تەلەبەکە خۆی نازانێ ئەوە مامۆستا دایم بە دوای ئەوەیە گەڕێ کە دەست هەڵنابڕێت دەست هەڵەبرێ بە درۆ هەڵیسێنێ نازانێ. مەرجیش نییە هەموو ئەوانەی کە دەست هەڵنابڕن نەزان بن. ئەوەش مەرج نییە زۆر ڕاستە هەیە شەرمنە هەیە بەڵێ جەری نییە لە هەستانەکە وایە زۆر ئێ ڕاستە تاقەتی چێنەی دەست هەڵبڕیوە ئاخر ئەوەش هەیە. چاوی لێ نێ مامۆستا زۆر شت هەیە لە مەکتەبە بەڕاستی خۆشە مەکتەب ئامادەن بە پرسیاری دووەم ئەچین لەلای پرسیاری بەڵێ. دووەم. زۆر باشە پرسیاری دووەم ئەڵێ ئەو بەرگەی کە تاجی ددان پێک دەهێنێت چی پێ دەوترێت مینا توێکڵ تیخ ئەو بەرگەی کە تاجی ددان پێک دێنێت مینا یان توێکڵە یان تیخە یان ئەتوانی بڵێ بەرگی یەکەمی ددان لە چی پێک دێ بەرگی یەکەمی چی پێوترێت نما خوێندوە نما خوێندوە نەتان خوێندوە لە خۆتان شتێ بڵێن مینا توێکڵ تیخ شتێکم پێ بڵێ توێکڵ دڵنیان بەڵێ وەڵا دڵنیاش نین بەڵێ بەڵێ بیری لێ بکەنەوە. نایگۆڕین تاو نایگۆڕن بەڵێ دڵنیان کاتان ماوە؟ کۆتا وەڵام وەرگرم تیخ کۆتا وەڵام تیخ بەڵام بەداخە وەڵامەکان هەڵە بوو ئەگەڕێم و لای گروپی بی بە هەمان پرسیار مینە مینە دڵنیان بەڵێ مامۆستا گیان تۆ ژواڵیت اختیار ما بەم جارە ئەم جارەیە ئەو بەوان کاتە کاتەکەشتان تەواو بووە کۆتا وەڵام وەرەگرم زۆر ڕاستە دەستان خۆش بێ ئامادەن بۆ پرسیارەکەی تر ئەگەڕێمەوە لای ئێوە باشە پرسیارەکە ئەڵێ ئایا مار مار لە ڕێگەی چیەوە زۆر دەبێت زاوزێ دابەشبوون یان هێلکە مار هێلکە دڵنیان بۆچی ئەڵێی تۆ بیڵێ ئەوڵێ تۆ بیڵێ شەرمەکەن نا ئەم بەرنامەی هی ئێوە نابێت شەرم کەن شەرم و شتی وا ناخوا باشە دڵنیان ئێستا لە ڕیسیەوە؟ هێلکە؟ بەڵێ. کۆتا وەڵام وەرگرم؟ بەڵێ. کەواتە زۆر ڕاستە دەست خۆش. دەستان خۆش بێ. پرسیارەکانی گروپی ئەی تەواو بوو قۆناغی یەکەم واتا شەش پرسیار. خۆتان ئەزانن چەند پرسیارتان زانیوە لە کۆی شەش پرسیارەکە؟ ئەزانن؟ چەند؟ پێنج. ئاگاتان لێ یعنی؟ دە زۆر باشە. ئامادەن بۆ پرسیارەکە؟ ئەی ئەو مامۆستا گیان ئاگاتان لێیە؟ زۆر باشە. ئامادەن بۆ پرسیارەکان؟ پرسیاری چوارەم ئەڵێم. گوڵێک شیرینتر لە خونچەی بەهار، ناسکتر جوانتر لە شەوبۆی نازدار، گەشتر لە دیدەی وەنەوشە و نزار، گوڵێکە ناوی گوڵی سەربەستی، مەردە ئەو گەلەی بگاتە دەستی. ئەم پارچە هۆنراوەیە هی کێیە؟ کاکی فەلاح، بێکەس، بەختیار زێوەر. گوڵێک شیرینتر لە خونچەی بەهار، ناسکتر جوانتر لە شەوبۆی نازدار، گەشتر لە دیدەی وەنەوشە و نزار، گوڵێکە ناوی گوڵی سەربەستی، مەردە ئەو گەلەی بگاتە دەست. ئاگاتان لە کاتیش بێ. اختیارەکان. کاکەی فەلاح، بێکەس، بەختیار زێوەر. ئەگەر زانیتان نەیڵێن ئێوە. دوای خاڵەکە بۆوان هەژمارەکەی. تەئکید نیم. کاکەی فەلاح. دڵنیان؟ زۆریش دڵنیا نین؟ وەریگرم یعنی؟ وەریگرم. بەڵام بەداخەوە وەڵامەکان هەڵە بوو لە ماوەی دە چرکەیا گەڕێم و لای گروپی ئەی ئێوە ئەڵێن هی کێ هی کاکەی فەلاح یان بێکەس یان بەختیار زێوەر ئاگاتان لە کات بێت. بێکەس. دڵنیان؟ بەڵێ. بیرکەرەوە. ئاگاتان لە کات بێ. نایگۆڕین. نایگۆڕن بەڵام بەداخەوە وەڵامەکەوانی شەڵە بوو هی بەختیار زێوەرە. لەو لە پرۆگرامەکانی خوێندندا هێوا بزانم لە یەکی ناوەندیە. یەکی ناوەندی. هۆنراوەکەم بیستبوو بەس شاعیرەکەم بیستبوو. لەبەر بوو هۆنراوەکە؟ وەڵای تەقریبەن ئەوە نییە تەقریبەن. زۆر باشە ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ پرسیارەکە ئەڵێ کاربۆهیدرات کۆمەڵە گەردێکن لە چی پێک دێت؟ خوێ، چەوری، شەکر. کاربۆهیدرات کۆمەڵە گەردێکن لە چی پێک دێت؟ پرسیارەکە کیمیایە. کۆمەڵە گەردێکن لە چی پێک دێت؟ خوێ، چەوری، شەکر. خوێ، چەوری، شەکر. شەکر. بۆچی کەسان ڕای مامۆستا ڕێگا زۆر ناگرن؟ من ئەڵێم شەکر. ئاگاتان لە کات بێ کاتان نەماوە. دوانمان لەسەر خوێ وتە خوێ. دوانتان ئەڵێن خوێ و یەکێکتان ئەڵێن شەکر کۆتا وەڵامیش وەرگرم کە خوێ چاوەڕێ کات نەکە یانی بەڵام بەداخەوە وەڵامەکەتان هەڵە بوو بە هەمان پرسیارە گەڕێمەوە لای گروپی ئەی ئەی واڵێن چی ئاگاتان لە کات بێ دە سانیە. شەکر. دڵنیان؟ نا. بەس وەریگرم؟ دڵنیانیم بەس وەریگرم؟ بەڵێ. واتە زۆر ڕاستە دەست مامۆستا ڕێباز ڕای تویان وەرنەگرت چیان لێ هەبوو. خێمە دوا بووین وەر خۆش. ناخر خۆشتر نییە. بە زۆرینە تێیان پەڕاند. زۆر باشە. پرسیارەکەی تر ئامادەن؟ ئەمجارە یەک کەستان ڕای هەبوو ڕای ئەو وەرگرن بە عەکسە بکەن. زۆر باشە. ئێمە وا فێرکراین هەر بە بەڕای زۆرینە بەڵام مامۆستا گرنگ شەرتیش نییە شەرت نییە. ڕای زۆرینە ڕاست بێ. بێگومان وایەوە. بەڵێ. زۆر باشە پرسیارەکە ئەڵێ ئایا بچووکترین ئێسک لە لەشی مرۆڤدا کام ئێسکە؟ دەستی، سەری، گوێی. دەستی گوێ. دڵنیان؟ بچووکترین ئێسک. بچووکترین ئێسک. ئێ بچووکترین خۆ دەست نییە هەرینە. ئایا بچووکترین ئێسک لە لەشی مرۆڤدا کام ئێسکەیە؟ دەستی یان سەری یان گوێچکەی؟ دەستی. ئەبێت هەمووی بە ئامانجی بچووکترین ئێسک. ئەمجارەیان ئەڵێن ڕای تۆ وەرەگرین. ئاگاتان لە کات بێت. باش. دەست دەست دەستی کۆتا وەڵام وەرگرم دڵنیان نیو کۆمەڵە ئەوە. هەردووتان ڕای ئەوتان وەرگرت و نایگۆڕن بەڵام کاتیش تەواو بوو کۆتا وەڵام وەرەگرم بەڵام بەداخەوە وەڵامەکەتان هەڵە بووە چمە لای گروپی ئەی ئێواڵن چی ئاگاتان لە کات بێ دەچرکێ دەستێتی یان سەرێتی یان گوێتی؟ گوێ. دڵنیان؟ کۆتا وەڵام وەرگرم؟ بەڵێ. کەواتە زۆر ڕاستە. مامۆستا گیان بۆچی گۆڕیت لە پێشاتەوەتی گوێ؟ ئاخر دەیتە ئەم ڕای وابوو. ڕای وابوو. بەڵێ. بچووکترین ئێسک لە ناو گوێچکایە دەرەوەی نا چونکە دەرەوەی کڕکڕاگەیە. ئەم زانی بەس خۆشم حەز نەکردم. حسابی دەرەوە. مادەم ئەوەنە خۆشەویستی هەیە لە نێوانتان خوا لێکتان نەکا بەڵام هەموو ئێسکێکیش لە کڕکراگەوە دەست پێکا ئەو کاتێک کە کۆرپەلە ناو بەڵێ من وا تێگەشتم کە کڕکراگە دەرەوە کرد. قۆناغی یەکەم کۆتایی هاو شەش پرسیاری گروپی ئەی و شەش پرسیاری گروپی بی تا ئێستا ڕازین ئاگاشتان لە حساباتە چەندتان زانی و چەندتان نەزانیوە؟ بەخەفەتەوە مامۆستا ڕێباز سێرەکە. گرنگ بردنەوەی نیە ئێمە گرنگ بەرنامەکەیە بەلامانەوە کاتێکی خۆش لەگەڵ بەڕێزتا بەسەبەرین و دوایەوە ئەو مناڵانەش نەوەی دواڕۆژن بەڵێ. من پڕ بەدڵ حەزەکەم دڵی ئەوان خۆشکەم زیاتر و ئەوانیش براوە بن. زۆر ڕاستە دەست خۆش بێ مامۆستا گیان گەورەتان کردین. دووبارە بەخێرهاتن. لێمە باشتر بن. وا خۆشترە ئەوان. مامۆستا حەزەکاتە لەوەی لە خۆی باشتر بی. ئەو قسەشی ئەڵێ باوک حەزەکا کوڕەکەی لە خۆی پیاوتر بێ. زۆر باشە بچینە لای ناوبڕ با کۆمەڵی قسەی خۆمان بکەین بینەر ئاگای لێ نەبێ. زۆر باشە بینەرانی بەڕێز لەگەڵ نابمێن و پاش ناوبڕێکی کورد دەگەڕێم وڵاتان. بەڵێ ئازیزان خۆشحاڵم بە قۆناغی دووەم گەڕامەوە لای ئێوە ئازیز و خۆشەویست ئامادەن بۆ قۆناغی دووەم بە هەمان شێوەی قۆناغی یەکەم دوانزە پرسیارە شەش پرسیاری گروپی A و شەش پرسیاری گروپی B. بەڵام بەر لەوەی بچمە لای پرسیارەکان ئەمەوێ ئەوە دووبارەکەمەوە بۆ بینەرانی بەڕێز هەر مامۆستایەکی بەڕێز یاخود هەر خوێندکارێکی بەڕێز ئارەزووی بەشداریکردنی هەیە لە پرۆگرامی بیرتا ئەوە پەیوەندی بکات بۆ ژمارە تەلەفۆنی کێتە سەر شاشە یاخود سەردانی ئۆفیسی سەرەکی ناڕتیدو بکات لە گوندی ئەڵمانی. گروپی A بەر لەوەی بچمە لای پرسیارەکان ئەمەوێت شتێکم بۆ باسکەن بۆ بێدەنگن یادگاریەکتان هەبێ بۆمان باسکەن. دەی لۆنا گیان قسێکمان بۆ بکەی هیچ بیر نییە؟ نەخێر. ئەی پێتان چۆن ئێستا مەکتەب کراوەتەوە و حەزتان لێیە؟ بەڵێ زۆرم پێ خۆشە مەکتەب کراوەتەوە. زۆر پێ خۆشە یەکەم ڕۆژ چیتان کرد لە مەکتەب؟ چونکە من یەکەم ڕۆژم زۆر بەلاوە خۆشە دایم بۆیە پرسیارەوەکەم. منیش یەکەم ڕۆژ یەکەم ڕۆژم زۆر بەلاوە خۆش بوو. بۆچی؟ لەبەرو سەعی ناکەی یەکەم ڕۆژ؟ نەخێر لەبەرەی هاوڕێکانمە بینمەوە. زۆر ڕاستە دەست خۆش بێ. هێلین گیان تۆ قسێکمان بۆ بکە یادەوەریەکە هەبێ حەزم لە یادەوەریە من لە مەکتەبە. یادەوەری هەڵا نازانم. بیرێ نایە؟ دە باشە قسەیەکمان بۆ بکەیت چی کرد یەکەم ڕۆژ؟ یەکەم ڕۆژ بەڕاستی زۆر خۆش بوو لە مەکتەب لەگەڵ هاوڕێکاتا شاد بوویتەوە لەگەڵ مامۆستاکانیشا. عنی زۆر خۆش بەلاتەوە؟ بەڵێ. دەست خۆش بێ. سایە گیان؟ وەڵا من هیچم لەبیر نییە ئێستا. ئەی پێ خۆشە مەکتەب کراوەتەوە؟ زۆر زۆریش. ئەی قوربانی دەست خۆش بێ. ئەچمە لای گروپی بی مامۆستا گیان ئێوە شتێکمان بۆ باس کەن هی مناڵی بێ شتێکی مناڵی باس دەکەم. بەڵێ. ساڵی تقریبا زۆر ساڵەکەم بیر نییە بەس مناڵ بوو. بەڵێ. میوانێکمان داوەت کردبوو باوکمی باوکم ناردمی وتی بچۆ بە دوای میوانەکەی بێنە بۆ ئێوارە ماڵی ئێمەی نازانی. میوانەکەمان خەڵکی تەقتەق و ئەو مەنتقانە بوو تر باوکشم دینارێکی ئامێوتی بڕۆ لەو سەر لەگەڵ ئەوە تر چوو میوانەکەم هێنا و سەر پاسەکە کەوتین لەگەڵ میوانەکە ئەو لە من گەورەتر بوو هەر لە تەمەنی باوکما بوو منیش مناڵ بووم لە پاسەکەیا من دینارێکم مابوو ئەم سەر ڕۆشتبووم پارەم پێ نەمابوو وەڵامتم پارەکە ویراوە ئەویش قسەی نەکرد وتی بدە بدە بە زمانی خۆی وتم زەحمە نەبێت دوو دینارم نایەتێ بە قەرز تا ماڵەوە بۆی پارەکە هێردووانی پێ بوو. دەست خۆش بە مامۆستا تا ماڵەوە کردمی بە فلیم هەر پێیان ڕابەرنەوە. دەست خۆش بێ مامۆستا گیان. مامۆستا نیان تۆ؟ خۆی چی منانیم بیر نییە هیچ. هیچ بیر نییە؟ نەوەڵا. ئەی پرسیارێکم هەیە تۆ چۆنی لەگەڵ تەلەبەکانتا پەیوەندی چۆنە لەگەڵ؟ وەڵا تا بتوانم چونکە مامۆستا زۆر ڕق بووە لەگەڵما هەتا بتوانم نەرمم لەگەڵیانە. یعنی حەقی ئەوە ناکەیتەوە کە مامۆستا ڕق بووە لەگەڵ تا تۆ ئەبیت چونکە بەعزێ هەیە هەموو جارێ تومە لە هەموو شتێکا شانسم هەبووە بەس لە مامۆستایان نا یعنی وەکۆ حەیاتی دەرەوە. بەڵێ. بۆیە لەبەر ئەوە هەمیشە حەز ئەکەم کاتێک کە بێتاقەت بم نەچمەوە خوێندنگا لەبەرەوەی نەک بێتاقەتێکم تەسیر کاتە سەر تەلەبەیەکم. هیوادارم هیچ شتێکی وا دووبارە نەبێت. مامۆستای زۆر باشیشم هەبووە یعنی ئینسان هەر باسی خراپی نەکای مامۆستای زۆر باشیشم هەبووە کا لێرەوە سپاسیان ئەکەم. لە هەموو شتێکا باش و باش و خراپ هەیە بەس یعنی من بە شێوە عامەکەی قساکەم کە لەسەرم یعنی لە ژیانی لە ژیانما بۆ مامۆستا زۆر زۆر تاسیری لەسەر حیاتم هەبووە لە ڕووی نەفسیەوە. زۆر ڕاستە دەست خۆش بە مامۆستا گیان هیوادارم تۆ نمونەی مامۆستا بی ئینشاءاللە مامۆستا تاهیر گیان تۆ قسێکمان بۆ بکەیت. زۆر سپاس تەبعەن من ژیانی مناڵی خۆشترین ژیانە و ئاواتەخوازم کە ساتێک گەڕامایەتەوە بۆ ئەو کاتە بەڵام ژیانی ئێمە لەگەڵ ژیانی ئێستاوەی فەرقە ئەو کاتە ئەم پێشکەوتن و هۆکە هۆیەکانی ژیان نەبووە بۆ ئێمە بەڵام وەکو خۆم سوودم لێ نەبینیوە خۆشحاڵم کە مناڵانی ئێستا ئەتوانن سوودی لێ بینن عەفو لە هەموو ڕوویەکەوە و دوای ئەوەش بەڵام داواکارم کە لایەنە باشەکانی وەرگن چ لە بڵێنی ئایپادە مۆبایلە بەڵکو بە ڕێنمایی دایک و باوکیان کاتێک دیاری بکەن بۆ بەکارهێنانی ئەو شتانە بۆی کار نەکاتە سەر خوێندنەکەیان. دەست خۆش بێ مامۆستا گیان دووبارە بە خێراتنتان ئەکەین ئامادەن بۆ پرسیارەکانی قۆناغی دووەم بەڵام جا لە قۆناغی یەکەم پێ دەڵم لە ماوەی ئەوەنە چرکە کۆتا وەڵام وەرەگرم واتا 60 چرکە نییە باشە لە گروپی بیشەوە دەست پێکەم ئەم جارە ئامادەن مامۆستا ڕێباز زۆر باشە وەڵا هیچ لە ماوەی 20 چرکەیە کۆتا وەڵام وەرەگرم ئەم پرسیاریان مامۆستا نیاز گیان ئاگا لە پرسیارەکە بێ. زۆر باشە پرسیارەکە ئەڵێ ڕەنگی سپی تێکەڵ بکرێت لەگەڵ ڕەنگی ڕەش چ ڕەنگێکمان هاتێ؟ ڕەساسی. دڵنیان؟ بەڵێ. مامۆستای هونەرتان لەگەڵ بێ بزانم. ڕەش ڕەساسی. شێوەکار نین. شێوەکار نین لە شێوەکاریە یعنی ئەخرین. بەڵێ. عنی مامۆستا تای تۆ زانیت. بەڵێ سپی ڕەش ڕەساسیە. کەواتە زۆر ڕاستە دەست خۆش چەپڵێ. زۆر جان چەپڵە بۆ باوکتان لێن. دوای دای پاراکە لە چەپڵم بۆ لێ. بەڕاست پێش پرۆگرامەکەوەیان وتوە چەپڵە بۆ لین بە پارە. نەوەڵای تیپاق نەبە بەس دوای پیانم پێگرن. ئامادەن بۆ پرسیارەکەی تر؟ زۆر باشە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. بۆچی سەهۆڵ سەر ئاو دەکەوێت؟ لەبەرەوەی چڕی کەم چڕی کەم زۆر. هەوای تیانە هەوای تیانە چڕەکەی کەمە و کێشی کەمترە. چڕی کەمە. ئاخر لە چاو چییە؟ چڕیەکەی کەمە. لە چڕەکەی کەمترە لە چی؟ وەڵامەکەتان ڕاستە بەڵام ئەمێ بە تەواوەتی بیڵێن. چڕیەکەی بۆچی سەر ئاو ئەکەوێت لە چڕیەکەی لە ئاوەکە کەمترە. دەکەواتە زۆر ڕاستە دەست خۆش. ئاگاشتان لە کات بێت. لە ڕووی کیمیای لە دەرزی کیمیا چۆن بوون؟ لە ڕووی کیمیا چۆنن؟ من باش بووم. نازانم. زیرەک بووی؟ ئەگەر شتم بیرم. تقریبا علمیەکان باش بووم ئەدەبیەکان نا. علمیەکان باشتر بووی؟ زۆر باشە. بێ زەحمەت ئەگەر پرسیارەکەم پوتن بۆ مایکەکە قسەکەن وەڵامەکە باشە؟ لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. دە چرکە. هێمای زانستی توخمی پۆتاسیۆم چییە؟ پی. پیە بەڵێ. دڵنیان؟ بەڵێ. ئاگاتان لە کات بێ؟ کۆتا وەڵام؟ بەڵێ پیە. وەڵامەکە وەرەگرم بەڵام بەداخەوە هەڵەیە ناگەڕێمەوە لای گروپی ئەی. مە قۆناخی دووەمە باشە. کێیە پۆتاسیۆم؟ کەی نابێ هەر بە پێی ناوەکە بیکەی. واتان لەکڕ دەی قەینا ئەوەش دەبێ کێشە نابێت. سێ پرسیاری گروپی بی تەواو بوو. ئەچمە لای سێ پرسیارەکەی گروپی ئەی و لە ماوەی ئەوەنە چرکە کۆتا وەڵام وەرەگرین باشە پرسیاری یەکەم ئەڵێ لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم ئایا بەهای پێنج توانی چوار دەکاتە چەند؟ ئاگاتان لە کات بێ. پێنج توانی چوار ئاگاتان لە کات بێت. 20. پێنج توانی چوار. پێنج کەڕە چوار ناڵێم پێنج توانی چوار بەڵام بەداخەوە کاتەکەتان تەواو بووە گەر وەڵامی ڕاستشم بە نێوەری ناگرم ئەکاتە مامۆستا گیانی وازانن با من نەیڵێم. 750 ناوەڵا کاتە 625 بەڵام مامۆستا شەهاب وەکو باسێکان زۆر مامۆستایەکی باشە زۆر باش دەرزەڵێتەوە بۆچی نەتانزانی؟ بیرمان نایە. بیرتان نایە ئەبوایە چوار جار پێنجەکان کەڕەت یەکتریتان کرا پێنج کەڕەتی پێنج کەڕەتی پێنج کەڕەتی پێنج قەیچەکە کێشە نابێەوە ئەجمە لای پرسیارێکتر بە هیوای ئەوەی ئەم وەڵامیان پرسیارە بزانن لە ماوەی دەچرکە کۆتا وەڵام وەرەگرم باشە؟ پرسیارەکە ئەڵێ گوڵە بە ڕۆژە و توتن بەروبوومی چی وەرزێکن؟ هاوینە. دڵنیان؟ زۆر دڵنیان؟ چاوەڕێ کات نەکەین؟ کاتە زۆر ڕاستە دەست مامۆستا گیان ئێوەتان زانی؟ زۆر باشە ئەچمە لای پرسە سایە گیانۆڵی چی؟ هیچ باشە لە ماوەی دە چرکەیە کۆتا وەڵام وەرەگرم باشە یەک کیلۆمەتر چەند مەترە یەک کیلۆمەتر چەند مەترە ئاگاتان لە کات بێت وەڵام هزار دڵنیان کاتە زۆر ڕاستە دەست ڕەشەوە سێ پرسیارەکەی گروپی ئەیش تەواو بوو بە سێ پرسیاری ترە گەڕێم و لای گروپی بی ئێوە ئامادەن زۆر جوان سێری دەست مەکەن باشە لە ماوەی سی چرکای ئەم پرسیارە کۆتا وەڵام وەرەگرم دەریای سپی ناوەڕاست کەوتۆتە نێوان کەم کشوەرانە کەوتۆتە نێوان نێوان چی کشوەرێک ئاگاتان لە کات بێت دەریای سپی ناوەڕاست کەوتۆتە نێوان دوو کیشوەر ئەو کیشوەرانە کامانە؟ دەریای سپی ناوەڕاست ئاگاتان لە کات بێ دەریای سپی ناوەڕاست ئاسیا و ئاسیا و ئەفریقا شتێکی وت مامۆستا گیان تۆ نەچویت؟ ناوەڵا عنی هاکەزای وت بەڵام بەداخەوە کاتان تەواو بۆ وەڵامەکەشتان ڕاست نییە وەڵامی ڕاست ئەفریقیا و ئەوروپا ئەفریقا و ئەوروپا دانیکیانم زانی قەینە ئێمە نێوانەکەیمانەوێ ڕێک ئامادەن بۆ پرسیارێکی تر لە ڕووی گەردوونناسیەوە چۆن نازانیت بزانین لەم پرسیارەیە چۆن لە ماوەی سی چرکە یان پرسیارەش کۆتا وەڵام وەرەگرم. چ هەسارەیەک نزیکەی هەزار ئەوەندەی قەبارەی هەسارەی زەویە؟ چی هەسارەیەکە هەزار ئەوەنەی قەبارەی زەوی؟ ئاگاتان لە کات بێت. ئاگاتان لە کات بێ مامۆستا گیان. مەریخ مەریخ بەڵام بەداخە وەڵامەکەتان هەڵە بوو کاتیش تەواو بوو هەسارەی مشتریە هەزار ئەوەندەی زەویە بێ ئێمە چەند بچوک بین لە چاو ئەوانە ئەمەیان پرسیاری شەشەمە کۆتا پرسیاری قۆناخی دووەم. پرسیارێکی دوای ڕاپەڕێنی تیا نەبوو هەمە هەر ئێمەش بۆیە دامانا بۆی بیرتان کەوێتەوە شتانە ئێم کاتە زۆرە گاگە وەس ئامادەن بۆ پرسیارەکە لە ماوەی دەچرکە کۆتا وەڵام وەرەگرم پرسیاریان ئایا مێشولە نێرەکەی یان مێیەکەی نەخۆشی مەلاریا بڵاوەکاتەوە؟ هەچ کامێکیان بێدانێ بڵێ تا کات تەواو نەبووە گاتان لە کات بێ بەداخۆ کات تەواو نێرەکەی بوو هەڵەش بوو بەڵام کاتشتان تەواو بوو بەداخەوە مێیەکەیەتی مامۆستا گیان ئەم پرسیارانە هەمووی زانیاری گشتین و لە کتێبەوە دەرهێنراون و پرسیاری گروپی بی تەواو بوو زۆر سپاس باشە زۆر سپاس سپاس بۆ ئێوەش گروپی ئەی ئێوە ئامادەن بەڵێ لە باشە دەی تۆزێ ڕوتان بکەن و تۆزێ مسەیتەر بن و شەرم لابەن و باشە ئامادەن بۆ پرسیارەکە؟ پرسیارەکە لە ماوەی دە چرکە کۆتا وەڵام وەرەگرم. بەڵێ. چ ڕەنگێک زیاتر گەرمی هەڵدەمژێت؟ چ ڕەنگێک؟ ڕەش. دڵنیان؟ ئەی چ ڕەنگێک گەرمی ئاەتەوە؟ سپی. ئەی ڕووناکی بکرێتە سەر سوور چ ڕەنگێک هاتەوە؟ سوورەکە خۆی هاتەوە سوور. ئافەرم. پرسیارەکەتان زانیوە بەڵام ئەوانە خۆم هەر حەزم کردتان جوڵێنم ڕووناکی بکرێتە سەر هەچ ڕەنگە ئەو ڕەنگایەتەوە بەڵام ڕەش هەمووی هەڵەمژێت گەرمی سپیش هەموویاتەوە کەواتە وەڵامەکان زۆر ڕاستە دەست خۆشە. مامۆستا ڕێباز ئەڵێ دەستان خۆش بێ ئێوەش بڵێن دەستی ئێوەش خۆش بێ. زۆر باشە ئەم پرسیارە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. ئامادەن؟ یەکەی دووجا بۆ دۆزینەوەی چی بەکاردێت؟ یەکەی دووجا لە ماوەی 20 چرکەیە کۆتا وەڵام وەرەگرم. یەکەی دووجا بۆ دۆزینەوەی چی بەکاردێت؟ ئاگاتان لە کات بێ. ئاگاتان لە کات بێ شتێکم پێ بڵێن بەڵام بەداخەوە کات تەواو بوو هەرچەنە سایش دانراوە بۆ کاتەکە دایم سیریەکات بۆچی ئاگاو لە کاتەکە نەبوو جوانی نەتانزانی هەر دوودڵ نەبوون لەسەر شتێکیش بیڵێن پێم نەخێر ئەی هەر نەتانزانی ئێواڵێن چی مامۆستا گیان چییە؟ مەتە جوزامی چ بۆ ڕووبەرە ڕووبەرە زۆر ڕاستە مامۆستا گیان ڕووبەرە بەڵێ مامۆستا حەزی لە هۆنراوەی هۆنراوەیەکمان پێ بڵێن ڕاستەکە وەکو یادگاریتان لەبیر نییە هۆنراوەیەک سرودێک سایە گیان ئەوازان خوایە وەتەن ئاواکەی ئەوەمان بۆ بڵێن چونکە هەموو تەلەبێکە پێ بزانەوە خوایە وەتەن ئاواکەی دەی گروپی ئەی ئەڵێ بیر لە پرسیارەکەنەوە دەی خوایە وەتەن ئاواکەی پێم بڵێن تام پێم وتون کاراسانیم بۆ کردوون کەمێکە زانین دەی قەیناکە دەست پێ بکەن فەرموو. وەتەن ئاواکەی چەند دڵگیر و شیرینە دەشتی خۆشی و ڕەنگینە ئاوی کەوسەرە خاکی گەوهەرە پڕ لە گوڵ و نەسرینە پڕ لە گوڵ و نەسرینە سەیرانگای بەهارانی سەوزەگای نەرم و جوانی سەدڵ ئابێ حەیرانی ئاوی گاوسەرە خاکی گاوهرە پڕ لە گوڵ و نەسرینە پڕ لە گوڵ و نەسرینە ئەم شوێنە شوێنی کوردە جێی قەرەمان و مەردە لە شێری نامەدە ئاوی کەوسەرە خاکی گەوهەرە پڕ لە گوڵ و نەسرینە پڕ لە گوڵ و نەسرینە. چەپڵێکی زۆر قایم دەستان خۆش بێ سەوتان زۆر ناسک و خۆش بوو. ئێوە وتان تۆزێکمان لەبەرە. هەر سەرەتاکەیم لەبەر بووی تر ئێوە بیرتان خستمەوە. زۆربیان وت. دەستان خۆش بێ. بەڵێ مامۆستا گیان. ئەم زۆربیان وت باش. ئاخر. ئامادەن بۆ پرسیارەکە تر؟ کۆتا پرسیاری قۆناغی دووەمە ئێوەش باشە؟ هەورە لە ماوەی 20 چرکە کۆتا وەڵام وەرەگرم. هەورە تریشقە جۆرێکە لە وزەی چی؟ هەورە تریشقە وزەی چییە؟ هێلین گیان ئەڵێی چی؟ کارەبا. کۆتا وەڵام وەرگرم؟ بەڵێ. دڵنیان؟ زۆر دڵنیانین. کەواتە زۆر ڕاستە دەست خۆش. دڵنیاش نەبوون بەس ڕاست بوو. نا گوێم لێ بوو تووت کارەبا ئەوانەیان ویست قەلەقی کە کاتیش ئەوەنە نەمابوو وتم با هەر شتێک. کۆتایی هات بە پرسیارەکان چاوەڕێی کۆنتترۆڵەکەین کۆتا ئەنجاممان با تێبزانین کام گروپ براوەی پرۆگرامەکە بوون ئەگەر گروپی ئەی براوە بن ئەوە هەریەکەتانە بنە خاوەنی کارتێکی چاویلان بۆ ماوەیەکی دیاریکراوە توان بێ بەرامبەر بەکاری بێنن باشە حەزتان لە چاویلانە؟ دەی بە هیوایەوەی سەرکەوتوو بن ئەگەر گروپی بیش براوە بن ئەوە بنە خاوەنی دیاریکی تایبەتی NRT 2 باشە چاوەڕێ کۆنتترۆڵی ئێمە پێتان وایە کام گروپ نێوە کام گروپ سەر؟ گرنگ نییە بردنەوە پێشێکی ژار پێ وتم ئێمە گرنگەوەیە کە بەشداری بەرنمەکەمان کردووە و خۆشحاڵین کە لەگەڵ ئەو مناڵە چاو گەشانەیە دانیشتوین و پڕ بە دڵیش من حەزەکەم ئەوان بیبەنەوە. دەست خۆش بێ مامۆستا گیان گەورەتان کردین مامۆستا. تۆ پێم ناخۆشە؟ ئەی بردنەوە خۆشە. تەبعەن وایە. هەمیشە سەرکەوتن خۆشە. تەبعەن بەڵام هەموو کاتێکیش سەرکەوتن ئەوە نابێت هەموو کات سەرکەوی خۆش نییە. بەرد بفڕی نزمن. وایە. دەست خۆش بێ مامۆستا گیان. بەڵێ لە کۆنترۆڵەوە کۆتا ئەنجامیان پێ ڕاگەیاندووم. گروپی A لە کۆی شەش پرسیاری قۆناغی یەکەم حەوت خاڵتان هەیە لە کۆی دوانزە پرسیارەکە باشە حوتان هەیە لە کۆی شەشەکە ببوورە حوتان هەیە بەڵام نەک لە شەش پرسیار حەوت پرسیارتان زانی بێەوە هی گروپی B شتان بردووە بۆ خۆتان ئەمە حوت لە قۆناغی یەکەم قۆناغی دووەم گروپی B لە کۆی شەش پرسیار چوار پرسیارتان زانیوە باشە لە قۆناغی دووەم گروپی A لە کۆی شەش پرسیار چوار پرسیارتان زانیەوە کردێ چەند حوت و چوار یانزە باشە ئەمە گروپی A یانزە خاڵ لە گروپی B لە کۆی شەش پرسیار چەندتان هەبوو قۆناغ یەکەم چوار لە قۆناغی دووەمان دووتان زانیوە کە دێ چەند مەڵێ حەودانی زیامەکە شەش شەش گروپی A یانزە گروپی B شەش بە جیاوازی چەند خاڵ پێنج خاڵ گروپی A چەپڵێکی قایم بۆ گروپی A دەستان خۆش بێ سەرکەوتوو بوون. پیرۆزبایان کەتان ئەبنە خاوەنی کاتێک چاویلان فەرموو لۆنا گیان لێم بگرە پیرۆزتان بێ. دەستان خۆش بێ دەستخۆشی بۆ هەردوو گروپ مامۆستا گیان بەخێر بێن مامۆستا تاهیر وتت کۆمەڵی قسەم هەیە بیکەم بەڵێ فەرموو. وەڵایی بە فرسەتم زانی کە لێرەوە سڵاوی ڕێز و خۆشەویستی بنێرم بۆ ئەو پێشمەرگانەی کە پارێزگاری لەو مناڵە چاوگەشانەکەن و چاوی یەک بە یەکیان ماچەکەم و هەروەها ئەو برایانەش کە بە خۆبەخش بە هەر شێوەیە لە شێوەکان هاوکاری هاوکاریان ئەکەن زۆر سپاس. دەست خۆش بێ مامۆستا گیان هیوای سەلامەتی بۆ پێشمەرگەی کوردستان ئەخوازم دەست خۆشی لە هەردوو گروپەکەم سایە گیان پێ خۆشە دڵ زۆر خۆش دیارە. بڵێ تەبعەن هەر پێم خۆشە ترەچی بۆ چاڤیلان بۆ خۆ یاریەکان بەکارێنیت و گڕگڕ بەم لا گڕگڕ بەو لا. مامۆستا گیان تۆ تر ڕێککەوتنێکەکەین لەگەڵ گروپی ئاگەر بردیانەوە چ ڕێککەوتنێک؟ مامۆستاکانتانە من لەگەڵ خۆتانە بۆ چاڤیلان بەخوا دوو دڵانەوە ئەڵێن. قەینابا لە باتیەمێکی خوشکێ برایەکی خۆیان بەرنەوە. دەست خۆش بێ مامۆستا گیان دووبارە پیرۆزبایی لە گروپی A یەکەم و بەخێراتنی هەردوو گروپتانەکەم دەستخۆشی بۆ هاوکارانیشەوەن هیچم نەماوە هەر ئەوەنە ئەمەوێ بە بینەرانی بەڕێز ڕابگەیەنمەوە کە هەر مامۆستایەکی بەڕێز یاخود هەر خوێندکارێکی بەڕێز ئارەزووی بەشداریکردنی هەیە لە پرۆگرامی بیرتا ئەوە پەیوەندی بکا بەو ژمارە تەلەفۆنی کە یەتە سەر شاشە یاخود سەردانی ئۆفیس سەرەکی ناڕتی دوو بکا لە گوندی ئەڵمانی بەم شێوەش هاتمە کۆتایی پرۆگرام هیوادارم پرۆگرامی ئەم جارەشمان جێی ڕەزامەندی هەموو لایەکتان بووبێ. تا پرۆگرامێکی تری بیرتە و کۆمەڵێ زانیاری دیکە بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.